هاوڕێی هەموو مناڵان. گورج و گۆڵە گورج و گۆڵ. بەهبە. هاوڕێی هەموو مناڵان. گورج و گۆڵ گورج و گۆڵ. سەفەر ئەکا و ئەگەڕێ بۆ شار و بۆ شارۆچکە و بۆ لادێ. بۆ سەفەر و بۆ گەڕان. توند و تۆڵە توند و تۆڵ. کێ؟ بۆ سەفەر و بۆ گەڕان. توند و تۆڵە توند و تۆڵ. گورج و گۆڵ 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 گورج و گۆڵ. گورج و گورج و گۆڵ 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 گۆڵ. گورج و گۆڵ. ها. چۆنی چۆن؟ باشە مناڵە. ئەو سەفەرەی سلێمانیش خۆش بوو ها. ها زۆر خۆش بوو. ئەرێ من پێم وابێ ئەگەر غەڵەت نەبم ئێستا ئێمە لە قەڵادزێ. نا نا هەلە خۆت دەشتەڵێ. ڕانیە. نا ڕانی چی؟ دووبارە لە سلێمانی. نا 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 تۆ هیچ نازانی. بە من بڵێ بە من بڵێ. بە من بڵێ بڵێ لە کوێین؟ لە کوێین؟ لە هینین تەکیە تەکیە. تەکیە. ناحیەی تەکیەی چۆن؟ ئێ ئێ ئێ. لەوێن. تەکیە کوێ؟ من نەچووم قەت. چۆن ناحیەکە لە ناحیەکانی چەمچەماڵ. چەمچەماڵ. مەروان و لانە و هەرچییە و لەم لا چەمچەماڵە لەم لا چەمچەماڵەوە. ئێ ئێ ئێ. تێگەشتی؟ باش. ئەی چۆن؟ ئەڵێ مناڵانی جوانی لێیە. وایە. ئەڕۆین بۆ کوێ؟ ئاخر شوێنەکە کوێیە؟ وتیانە با بێن بۆ هین. قوتابخانەی دابانی سەرەتایی. بابان؟ دابان. بابان. دابان دابان جوان بیڵێ. دابان. دابان ئێستا فێری زمان نەبوو ئێستا یعنی؟ دابان. دابان دابان. یعنی بڕۆین؟ ئێستا ئەچین بۆ لای بۆ ئەوێ مناڵانی ئەوێ ناسین و هەموویانەکەی باوەڕی خۆمان. باش نییە؟ ئاخر با ئەوەڵ بچین سەیرێکی نێو شاریش بکەین بزانین خۆشە؟ باشە سێرەکەین دێ حەزی لێیەتی سێری ناو شارکەی. بە ژمارەی لەو سەرەوە بۆ خوارەوە چی پێڵێن؟ مەعکوس؟ چی پێڵێن؟ گەڕانەوە. گەڕانەوە. ئای چۆن؟ کورە 3، کورە 2، کورە 11. گورج و گۆڵ. چییە؟ ڕوێ خۆشە یعنی دەسیەرکە. ڕەشەبا. هەی! يلا ليروا. ئەی جوان چۆنی؟ هێ چۆنی؟ بژێ نایناسی. مناڵیان جوان نەزانی؟ چۆنی چۆنی باشی؟ چاکن. ئاگاتان لێ ئاگاتان لە خۆتان بێ سارە لێدان نێ ها وەرن بە دواما یەڵا. چاو لێ یەڵا باسکێ لەگە منا بڕۆ لەگە منا بڕۆ. بڕۆ بڕۆ بۆسە بڕۆ بڕۆ. کاتەوە باش مامۆستا. هەموو کاتێک باش. خۆتمان پێ بناسێنە. میدیا لەتیف حەمامین مامۆستای قوتابخانەی دابانی سەرەتایی لە تەکێ. زۆر باشە مامۆستا منە ناسیتوە؟ بەڵێ. من ناوم چییە؟ گورجوگۆڵ. من گورجوگۆڵم وایە؟ بەڵێ. مامۆستا تەکێ خۆشە؟ باشە خۆشە. باشە مامۆستا. بەڵێ. ئێرە چەند پۆلی تیایە قوتابخانەی دابانە؟ بار دوو دەوام یا یەک دەوام؟ یەک دەوام. هەر چەند؟ 17 پۆلمان هەیە. 700 بەبان و قوتابیمان هەیە. زۆر باشە. مامۆستا. بەڵێ. مناڵان ئێرە خۆشێن تۆ وانە؟ بەڵێ. مناڵانی ئێوە زۆربەیان چاوشین یان چاویان ڕەشە؟ وەڵا بە حوکمی ئاوهەواکەیان کاڵە چاویان سەوزە. یعنی چاویان لە چاوی منە چییە؟ بەڵێ. چاوی تۆ ڕەشە. وابوو چاوی من ڕەشە. ئەی قژیان؟ کاڵیشیان هەیە و تۆخیشیان هەیە کاڵ زەرد تقریبا. زۆر باشە. قژی من قژی وانییە وانییە؟ نا هی تۆ جوانترە. چۆن مامۆستا؟ بەڵێ. خواردنی ئێرە خۆشەکەیان چییە؟ خواردنی خۆش. برنج و فاسۆلیا. وەڵا خۆ خۆشیشە. بەڵێ. باشە مامۆستا تۆ گۆرانی بۆ مناڵان داناوە ها؟ من بەڵێ گۆرانی خوای وەتەن بۆ مناڵەکان ئامادەم کردو و فێرم کردوون. ئەی خۆ گۆرانی مناڵان نازانی؟ نەوەڵا تقریبا با شتێکە زانم. زوو هەڵەستم بەیانی بە بێدەنگی و ئاسانی دەست و دەم و چاوە شۆم جل دەگۆڕم نانەخۆم جانتا گێرمە دەستم ئەڕۆم بۆ جێی مەبەستم قوتابخانەم خۆشەوێ زانست فێر ئەبم لەوێ بۆ بۆ قوتابخانە. زۆر سپاس مامۆستا. بژی سپاس. بەڕاستی دەنگە خۆشە. سپاس دەکەم. زۆر سپاس دەکەم مامۆستا. سپاس دەکەم. ئەوە چییە؟ مامۆستا بەڵێ ئەمە پێشبڕکێکی قوتابیانە. ئەمە ئەم نوقڵە بە کڵاوکایانەوەیە جا لەگەڵ دەست پێکردنە هەوڵێن بۆ خواردنی کامیان زوو گرتی و خواردی ئەوە یەکەمە. زۆر ئەمە چیە سەریانەوە؟ ئەمە کڵاوە. حەزی لە ماساسیە تو ها؟ بەڵێ. دیارە چاشیە خۆی هێشتا نەچی خواردووە. چۆنی؟ چاکی. ئەم مەساسەیە چ ڕەنگە؟ سوورە. تۆ بڵێی تامی چۆن بێ؟ ئەدی بیخۆ؟ نەیخۆی لاچووە دیارە خۆ یاری دەست پێ نەکردووە. ئەی تۆ چۆنی؟ باشم. باشی؟ بڵێ. ئەو کڵاوە چییە؟ ئەو کڵاوە هینا لەسەر تیا گەرم نییە؟ نەوەڵا. لە بەتانیە چیە زانی؟ باشە کەوتم یەک دووی سێ دەست پێکەن باشە؟ ئێ من بیڵێم یان مامۆستا بیڵێ؟ ئێ مامۆستا تۆ بیڵێ مامۆستا بەس چاچی بخۆن باشە؟ لەگەڵ سێکەیان جا دەست پێکەی یا دوو سێ. دەی دەی دێڵێ دێڵێ سەوسە دەی سەوسە سەوسە دەی دەی سوورە بیخۆ دەی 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 ئا سێو زمانە دەی بیخۆ دەی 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 ئێ ئافەریم ئافەریم زۆر باشە زۆر باشە زۆر باشە بیخۆ بیخۆ دێ بیخۆ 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 هەمووی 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 دەی جوان دەی بیچوو دای دەی جوان بیخۆ ئێ چەپڵە چەپڵە دەستم بەرێ دەستم بەرێ ئێ ئافەریم تۆ زۆر ئازای چاچیە خۆی پارە پێ نیاوە یەڵا ئافەریم دێ ئێوەش بیخۆن دێ بیخۆن دێ قەیناکە قەینا قەینا لێی کەرەوە لێی کەرەوە لێی کەرەوە بیخوا دێ دای ئازیادی تۆ بەستە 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 عەلی کە دەمی منەوە من حەزم لێ تامی شیرین نازانی بەس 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 لێی کەرەوە بیخۆ لێی کەرەوە بیخۆ دێ لێی کەرەوە بیخۆ دێ تۆش لێی کەرەوە بیخۆ دێ دێ بیخۆن قەیناکە دێ ئافەرین باشە باشە زۆر باشە تامی شیرینە زانی مناڵان ئەم هاوڕێدا پێم ناسیێنم ئەمە هاوڕێکی زۆر جوانە وەرە چۆنی باشی ناو چییە؟ دیمان دیمان منە ناسی تۆ ها؟ من گورج و گۆڵ من بە هاوڕێ و دیمان ئەمە چییە لە ملتە؟ ملوانکە ڕەنگەکەی چییە؟ چییە؟ شینە یعنی لە ڕەنگی بروسەکەی منەتیە؟ وایە باشە مناڵان مناڵان. حەز دەکەن گۆرانی بڵێ یان هەڵپەڕێ؟ دەی چیان ناڵێ؟ خوشکی چۆنی؟ چاکی. باشی؟ ناوت چییە؟ نزار. چی؟ نزار. نزار زۆر باشە. خەڵکی کوێی؟ تەکێ. تەکێ خۆشە؟ بەڵێ. باشە نزار. بەڵێ. تۆ بۆ پێ ناکەنی پێ بکەنە دەی. دەی پێ بکەنە. حەز دەکەم دڵێ خۆش بێ پێ بکەنە. زۆر باشە. نزار چی ئەزانی؟ گۆرانی. دە بۆم بڵێ بەس با خۆشێ باشە؟ یاڵا دێ. بیرتە نازدار گیانی لەو دۆڵ و چەمە کاتێ شوان بووین ئەمە کرد گەمە کاتێ ئامێژی ئەو گۆنا و دەمە ئەی عومری لاوی چەکورد و کەمە بیرتە نازدار گیانی بەفرە باری من و تۆ تیایە ئەمە کریاری ویستومە مانێ بگرم لە پێشە تۆپاڵێ بەفرێ دێ بەسەر مەکێشە بەسەر مەکێشە نازدار گیان شایی بوو لادێ جوانتر لە بووشێ پاڕیتی ڕەش باڵەک سێبێ ئەدیز بێ تا دار باڵە منە گونجێ باڵە منە گونجێ. زۆر سپاس زۆر سپاس. چەپڵەی بۆ لێ چەپڵە. ئینتا گورجگۆڵ جان هاتی بۆتە کێیە چرا مناڵی لێ بوو هەمیان زۆر جوان بووی ئارا ئار ئەڵپڕین گۆرانیان بۆ ئەوتی ناوت چییە؟ چیا. چیا چیا دەنگی خۆشە؟ بەڵێ. ئەزای من ناوم چییە؟ بەڵێ. ناوت چییە؟ گورجگۆڵ. زۆر باشە. چییە؟ ئەو کڵاو بۆ تۆ ئەو کڵاوە دایگرە لێ بیکە سەرێ. ئا زۆر جوانی ئەو پێشکەش بە تۆ. سپاس. گۆرانیە لێ پێکەوە باشە؟ بۆ ئێوان هەڵبڕن باشە؟ بەڵێ. یاڵا دیای. هەڵبڕنێ هەڵبڕن. دەی. ئەرە نامەی من و نامەی تۆ بەینی تایار و شەو بووە ئەستام چووم نامەم نووسی بە ترس و لەرز و دیزی لە حەوشەمە باوکیم دی هەموو ژیانم ئالەرزی نامەی من و نامەی تۆ نامەی تۆ کەوتە دێرۆ کردماوانم درانوە لەکە لە بەرچاوی تۆ. ئێستا چووم نامەم نووسی بە ترس و لەرز و دیزی لە حەوشەمە باوکیم دی هەموو ژیانم ئالەرزی وتی شتمان لێ نەزی ئەی کوڕی سارای کەلەچی. نامەی من و نامەی تۆ نامەی تۆ کەوتە دێرۆ نامەی من و نامەی تۆ نامەی تۆ کەوتە دێرۆ نامەی من و دڵێ لەو بەندانە دنیا دەوران دەورانە ئەرێشکی ژێ پردە گەشیە وت شاخی کەیوانە هەست کەسێ مێ باسی کیا دایم وارە سەربانە یان دێتە بە قوتابخانە ڕا ئەوەستێ یەکم بڕی 1000 دینارم دانا وەرەقەکەم خوێندەوە بۆ لای مستەر پەیمانە من ئەڵێم سەرم دێشێ ئەو ئەڵێ سەرەتانە یەک دەرزی یەک پی لێدا ئەو دڵم بۆی پەرێشانە کاتی هۆشم هاتەوە خسمێ لەبار عەربانە هەچ کەسێ نەخۆشکەوێ نەچێ بۆ لای پەیمانە. ئێستا هاوڕێکی خۆم هەیە پێتان ناسێنم اینجا مناڵێکی جوان خنجیلانە 3 ساڵە بێ 3 ساڵ ئەوەنە ناسکە دانی لە دەمانی ئەوی وی کە جوانە اینجا کەڵی پێکەنێ زەقتی لە جوانە وەرە با پێتان بناسێ وەرە لەگەڵما وەرە چۆنی؟ چاکی. ئەوە چییە؟ چۆنی؟ ئەوە بوا گەورە بووی بە کوێ وا گەورە بی تۆ ها؟ ناو چییە؟ چالاک. چالاک چالاکیشی ها؟ دیارە وریای وەکو خۆم گورج و گۆڵی ها؟ بەڵێ. چالاک پێ بکەن ها؟ بۆ پێ ناکەنی تۆ؟ دەی پێ بکەنە دەی دەی چالاک پێ بکەنە دەی دەی پێ بکەنە چالاک گۆرانە زانی؟ ئەی نوکتە؟ نوکتەش نازانم. ئەی چۆن تۆ هیچ نازانی؟ ئەی باشە تۆ ڕاو کردووە؟ نا. ئەی تۆ سەگە هەیە؟ نا. هەر نا. ئەمە چی ئەی پشیلە؟ پشیلە هەیە. چ ڕەنگێکە؟ سوور. سوور. جوانە؟ بەڵێ. من جوانم یان ئەو؟ ئەو. سپاس سپاس وای ئەو جوانترە. چۆنی؟ چاکی. باشی؟ ناو چییە تۆ؟ ڕێزان. ڕێزان. ڕێزان؟ تۆ زای من ناوم چییە؟ گرج و گۆڵ. زۆر باشە. ڕێزان لە پۆلی چەنی؟ یەکەمی سەرەتایی. لە چ قوتابخانەیەکی؟ دابانی سەرەتایی. ئەی تۆ خەڵکی کوێی؟ من خەڵکی تەکیە. تەکیە زۆر باشە. تۆ گۆرانی زانی؟ بەڵێ. دە گۆرانی خۆشم بۆ بڵێ تۆ دێ. بەخێر هاتنی میوان بەخێر بێ ئەو میوانە. سپاس دەکەم. خۆشەویستی ئەموانە. ئەوە منم. وانەی کۆن بەجێ دێڵین سستی و خاوی ناهێڵین ڕابەر مامۆستایە دڵسۆزی لەگەڵمایە کاتێ دەگوڵی بشکێنین ئارەزووی بەجێ دێڵین. زۆر باشە ڕێزمێ من میوانێکی خۆشەویستم وا نییە؟ بەڵێ. ئەی تۆ ئیزانی نوکتە؟ بەڵێ. نوکتەیەکی خۆشم بۆ بکە. ڕۆژێ لە ڕۆژانە بێ زهین کاری زهین بزنێکە بێ حەو کاریلی وردی لێ بێ کاریلەکانی دایکیان ئەڵێ من ڕۆم بۆ دارستانەکە ئەڵێ دەرگا نەکەنەوانێ هەتا خۆم دێمەوە کاریلەکان شەڵێن باشە ئێستا کەنە دایکمان دێتەوە ئیتر گورگەکە دێ گورگەکە دێ گورگەکە دێ بۆ گیانیان یەکسەر گورگەکە دێ بۆ گیانیان یعنی هەمیانی خوارە ئیتر ئەدا لە دەرگاکە ئەڵێ ئەڵێ کاری لەکانم دەرگام لێ بکەنەوە ئەویش ئەڵێ ئەڵێ تۆ دایکمانی دەرگا ناکەینەوە ئیتر ئەویش ئەڵێ سەرجانەوە نەبوو ئیتر ئینجا ئەڵێ ئەڵێ گورگەش وایە قاچی دایکم سپی ئەڵێ ئەچێ بۆ لای هینەکە بۆ لای ئەو وەسایڵە قاچم سپی کە ئەونی گاچی لێ گەچی لێدا گەچەکە گەچ ناگرێ هیلاک نەبووی هیلاک نەبووی بەڵێ تۆزێ ئیسراحەت کە دێ ئێ دێ وەم تەواو کە ئێ دوای چیان لێ قاچی سپیەکە و ئەڕاتانێ بۆ لای کاریلەکان ئەڵێ دەرگام لێ بکەنەوە سەرمامە کاری لە وردیلەکانم دەرگام لێ بکەنەوە سەرمامە گیان بۆتان هێنا ئەیش ئەڵێ ئەڵێ کوا قاچی دەستی ئەوە خۆی ئەوە خۆی دای قاچی دایکی قاچی دایکم سپیە ئەڵێ دەنگی ئەڵێ دەنگ دایکم ناخۆشە دەنگ دایکم خۆشە. ئەچێ بۆ لای ئەچێ بۆ لای هینەکە ئەچێ بۆ لای ئەوەری ئەڵێ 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 دەنگم خۆشە شەکاری من بێ ئاستێرە و بێ دارە دڵ خۆنایە و نەڵاو ئاهێ بۆ ژیە هەڵە ڕێژم شەرپاردی چاوی لاوی لەولا ناکەم دەبێ لانە و تەمایی هەڵە ڕێژم شەرپاردی چاوی لاوی لەولا ناکەم بەبێ باشە باشە دەنگی خۆشە زۆر سپاس. ئەی نوکتە ئازانی تۆ؟ بەڵێ. دەنگێکی خۆشم بۆ بکە. ڕۆژێک لە ڕۆژان شێتێک دەچێتە بە عامودێ خەڵک لێ خڕە بێتەوە ئیتر شێتە تریش لەو لاوەتی ئەڵێ ئەڵێ وڵا من ئێستا دایەگرم. چۆن؟ ئەڵێ چۆن دایەگرم؟ ئەڵێ وەڵای ساتم دەرزیە دێنم ئەیکەم بە عامودەکە پسێکەوە. تۆ ڕاوچی با دیارە ئا دیارە دەموچاو دیارە لە ڕاوچێتی وازم ڕای ماسیشی کردووە نییە؟ بەڵێ. باشە قرشی گرتووە ها؟ قرشی گرتووە حوت؟ حوت. چەنە بوو؟ گەورە بوو. ئەمە نابوو ئەمە نا. گەورەترە بوو. پیرا حوت. کورە تۆ زۆر مهمیە زانی؟ بەڵێ. ئەی تۆ ڕای فیلە کردووە؟ نەخێر. ئەی هەشتی ها؟ نەم کردووە. ئەی کەروێشک؟ نەخێر. ئەی مشک؟ نەخێر. ئەی قالۆنچە؟ نەخێر. بەس دیارە مێشک کوشتووە؟ بەڵێ. زۆر باشە. بەس دەڵێن تۆ لە مێشولە ئەترسی؟ بەڵێ. وایە. بەختیار؟ بەڵێ. گۆران نەزانی تۆ؟ بەڵێ. دە گۆرانیش خۆشم بۆ بڵێ. ئەرێ هۆ ڕاوچی ڕاو مەکە مەڕۆ مەڕاکەم لایدا بنار بە بنار سەرپەنجەم کۆڵ بوو نەگەیشتم بە یار. ئێ دەی بیڵێ بیڵێ. بیڵێ پێکەنینەوە بیڵێ دەی. ئەرێ هۆوە راوچێیە و دەی بیڵێ. ڕاو مەکە مەڕۆ مەڕاکە مەلایدا بنار با بێنار سەر پەنجەم کۆڵ بوو نەگەیشتم بە یار. دەی پێ بکەنە پێ بکەنە زۆر باشە ئافەرین پێ بکەنە دەی بزانم دەنگت خۆشە. ئێ زۆر باشە زۆر سپاس تۆقەکەمان. زۆر سپاس زۆر سپاس بۆ تۆ بەختیار. ماچێک مەی دێ بەختیار. بەڵێ. ئاشتی نوکتە ئەزانی تۆ؟ دە نوکتەیەکی خۆشم بۆ بکە بەس دەنگێ بەرز کەرەوە. ڕۆژێ لە ڕۆژان ئێ؟ فلێک و مێردێک هەبێ. فیلەکە ئەچێتە حەمام، مێردەکە ئەچێتە حەمام فیلەکە. ئیتر فیلەکە دێتە دەرەوە مێردەکە بە سابنەکە نووسا. یعنی سابنەکە نووسابوو. زۆر خۆشە. ئێ پێ بکەنە دەی پێ بکەنە خۆشە دەی پێ بکەنە. پێ بکەنە پێ بکەنە دە پێ بکەنە پێ بکەنە پێ بکەنە. چۆنی؟ چاکی. ناوت چییە؟ ڕۆشنا. ئەی تۆ ناوت چییە؟ شنۆ. ئێ یعنی تۆ ناوت شنۆیە؟ بەڵێ. تۆ تۆ ناوت شنۆیان تۆ؟ مامۆستا من. ئا ئا من مامۆستا نیم. مامۆستای چی؟ من گورجگۆڵم هاوڕێتانم هاوڕێ. شنۆ بم بە هاوڕێم؟ بەڵێ. ئێ زۆر باشە. ماشەڵا چاوت جوانە یانی شینە. چاوی منیش ڕەشە ها. ئەمە چییە بەسەرتەوە؟ ئەوە چییە؟ ئەوە قژە. قژە یعنی قژی خۆ نییە؟ نا قژی خۆم نییە. ئێ زۆر جوان لە قژی خۆ دەچێ. ئەی ئەوە بێ بۆ سەری من؟ بەڵێ. ئادی بیکە سەرم. دەی بیکە سەرم دێ ئەی. ئاشنە بیکە سەرم دێ. بزان جوانە لە من. ئادەی. ماشەڵڵا. جوانم ها ئەرکان. بەڵێ. شەڕ کردووە؟ نۆ ئەوە خاڵە. خاڵە؟ بەڵێ. ها خاڵەوە. یعنی ئەمە خاڵە بێرەتەوە. بەڵێ. زۆر باشە. پێ بکەنە پێ بکەنە دێ. شەر نەکەی باشە. بۆسە تۆ گۆرانی گورجگۆڵە زانی؟ بەڵێ. ئادە بۆم بڵێ دێ. هاوڕێی هەموو مناڵان گۆڵە گرج و گۆڵ. سەفەر ئەکا و ئەگەڕێ بۆ شار و بۆ شارۆچکێ بۆ لادێ. بۆ سەفەر و بۆ گەڕان. بۆ شار و بۆ شارۆچکێ بۆ لادێ. بۆ سەفەر و بۆ گەڕان کێ؟ بۆ گرج و گۆڵ. ئا گرج و گۆڵ. ماچێکم مەلێ. زۆر سپاس. شاری نییە. ئا چۆنی؟ چاکی. ناو چییە؟ ڕێبوار. ڕێبوار. ڕێبواری من دوێرێ دۆرێم. سەرتون خۆشە؟ بەڵێ. منە ناسی؟ بەڵێ. ناوم چییە من؟ گرج و گۆڵ. ئێ زۆر باشە. ڕێبوار ئێ خەڵکی کوێی؟ چەمچەماڵ. ئەی ئێستا لە کوێی؟ لە تەکیە. تەکیە ئێ زۆر باشە. ڕێبا گۆران نەزانی؟ بەڵێ. گۆرانیی خۆشم بۆ بڵێ. زوو هەڵەستم بەیانی بەبێ دەنگی و ئاسانی. چە بڵێ لێ؟ دەست و دەم و چۆک ئەشۆم خۆم ئەگۆڕم ژیانە خۆم جەڵتە دەگرم دەستم دەدم بۆ جێی مەبەستم قوتابخانەم خۆشە زانست فێرم لێ بۆ بۆ قوتابخانە. زۆر باشە ئافەرین. چە بڵێی چ قایم بۆ لێیان. ئەم کاتەو باش مامۆستا. گیانت باش بەخێر بێی سەر چاوم. زۆر سوپاست دەکەم مامۆستا خۆتمان پێ بناسێنە. مامۆستا ئازاد عەبدولڕەحمان سەعید بەڕێوەبەری قوتابخانەی دابانی سەرەتایی لە ناحیەی تەکیە. زۆر سوپاست دەکەم مامۆستا پێ خوشحاڵم بە ناسینت. سوپاست دەکەم. مامۆستا تۆ منە ناسی ها؟ من تۆ چاک ئەناسم گورج و گۆڵی بەخێر بێی. زۆر سوپاس مامۆستا گورج و گۆڵ دیارمە. بەخێر بێی سەر چاو گورج و گۆڵ. سوپاس بۆ بکەی. وەڵا لەبەر خاتری گورج و گۆڵ کە زۆر جوانە نوختەیەکی هەر بۆ ئەکەم. زۆر سوپاس مامۆستا. چار نیە. سوپاس ئەکەم. زەلامێ قاچی ئەشکێ ئەچێ بۆ لای دکتۆر ئەڵێ قاچم بۆ بگرەوە دکتۆرەکەش ئەڵێ قاچت لە گەچ ئەگرم و سە دینارشت لێ ئەسەنم زەلامەکەش ئەڵێ بۆ خاتری خوا بەخوا نیمە قاچم لە قوڕ بگرە و 50 دینارم لێ بسەنە. هەموو مناڵان. گورج و گۆڵە گورج و گۆڵ. بەهبە. هاوڕێی هەموو مناڵان. گورج و گۆڵ گورج و گۆڵ. سەفەر ئەکا و ئەگەڕێ بۆ شار و بۆ شارۆچکە و بۆ لادێ. بۆ سەفەر و بۆ گەڕان. توند و تۆڵە توند و تۆڵ. کێ؟ بۆ سەفەر و بۆ گەڕان. توند و تۆڵە توند و تۆڵ. گورج و گۆڵ گورج و گۆڵ گورج و گۆڵ گورج و گۆڵ گورج و گۆڵ.